کەی کۆمەڵگا و کەی مووچەخۆران لە دڵەڕاوکێیا نەبوون؟ چ کاتێک لە ئێوارانە یاخود لە هەموو هەواڵەکانا سەیری ژێرنووسی هەواڵەکانیان نەکردووە کە بەڵکو ئەمە خوایە ڕەحمیان بتلیسێتەوە و بەیانی مووچە بەن؟ هەڵبەتە سەقفێکی تیجاری و ئەوە هەیە لە بەینی هەرێم و لە بەینی حکومەتی عێراقیە. من تەسەورەکەم کە چۆن شەوان هەموان ئاوا کۆبنەوە لە بینایەکی پێنج ئەستێرەیە هاوڕێیەکی نزیکی گیانی بە گیانین کە ڕۆژی ژێبێتەوە لە کۆبوونەوەیەکە مەهام و هەنگاوی خۆیانە کە موچە نەیەت. بەڕاستی هەم حکومەتی عێراقیش هەم حکومەتی هەرێمیش، ئێمە ئەگەر باسی خۆمان بکەین لەوانەیە زۆر گلەیی لە حکومەتی عێراق نەکەین، چونکە ئەوان عەرەبن و ئێمە کوردین، ئەبێ خاوەنەکانی خۆمان ئێمە زیاتر بژێنونیە بێن قوتی ئەو خەڵکە دابین بکەن. بەڕاستی من لێتان ناشارمەوە موچە نابێ بهرێت، زەرەریانە، زەرەریانە، چونکە بۆ خەڵک تێر بێت، خەڵک خۆشحاڵ بێت، ئەگەر خەڵک خۆشحاڵ بێ و پارەی لە گرفانا بێت ئیشی بەمانە نییە، خەڵک ناچێ بێ بە شوڕتە، خەڵک نابێت ناچێ بێ بە پێشمەرگە، ناچێ بێ بە عەسکەرتاریەتێکی زۆر کە بۆ ئەوەی سبەینێ خۆپیشاندانێک کرا نییە لەبەر خاتی مووچەی لەبەر خاتی قوتی بڕینی ئەو خەڵکە بۆ داپڵۆسینێک دروست بێت. ئەوەندەی عەسکەرتاریەت زۆر بێمانە خۆپیشاندانەکە نیە هەر بشارنەوە. لەبەرئەوە من دڵنیام ئێستا لەم ڕۆژانە شتێکی خۆش ڕوویە، من حەز دەکەم ئەگەر بواری بەرنامەکە هەبێ، دوای 72 ڕۆژ مووچەیەکیانە، خەڵکی هەمووی قەرزار بوو، پێشیان خۆش بوو، چونکە ئەو خەڵکەیان نیە وا لێ کردووە، یانی بێزاریان کردوون، هەموو شتێکیان لێ بووە بە مووچە. تەسەورەکەی دکتۆر لە ژووری عەمەلیاتا مقەسەکەی بەدەستەوەیە، ئاگای لە سکی نەخۆشەکە نییە، بە یەکێک لە کارمەندەکانی ئەڵێ ئەرە کەی مووچەیە؟ لەپڕ هەواڵی بۆ من تخوا شکور بەیانی مووچەیە. دوای 72 ڕۆژ مووچەیەکیانە یەکسەر لەناو خۆیانە هاتن نییە حیوارێکیان بڵاو کردەوە وتیان دوو مووچە ئەیەن مانگی حەوتەوە دوو مووچە ئەیەن. بۆ ئەمە ئەڵێن؟ بۆی خەڵک سووک بێت، بۆی خەڵک ڕسوا بێت، ئەم پارەی کە پێیەتی هەمووی خەرج کات، خێرانی هەمی خەرج کا، بڵێ خۆ دوو مووچە ئەیەن مانگی حەوت، با منە پارەی خەرج کەم، بچێ بۆ مێرگەپان سەیرانی پێ بکات، ئەمەی لێ بکا، ئەمەی لێ بکا، بۆی خەڵک ڕسوا بێ، هەمیشە پارەی پێ نەبێت، هەمیشە چاوی لە ژێر کێفی نییە ئەم دوو حیزبەیا بێت. بۆ ئەبێ وا بێت؟ ئەبێ پارەیان پێ نەبێت، خۆیان پارەیان پێ بێت، ئەمان پارەیان پێ نەبێت. لەبەرئەوە ئەم میللەتە قوڕبەسەرە کە پێم وایە مووچەخۆرانیش ئەونە زۆر نین، ئەوەندەی خەڵک نییە ئیشی دەرەوە کا و دوکان و بازاڕی هەیە، مووچەخۆران زۆر نین، بەڵام ئەمان وایان ئەوێت. لەبەرئەوە نییە بەداخەوە ئەم مەوزوعە وەکو بەردەکەی سیزیف وایە کە چۆن سەرەکەوێ بۆ سەر گردەکە و نییە دووبارە خلە بێتەوە و نییە جارێکی کە سەری خاتەوە. مەسەلەی مووچە لێرە کۆتایی پێ نایەت، چونکە ئەمە مانشێتێکی گەورەی مانەوەی ئەم دوو حیزبەیە. بەڵێ. کاتێک کە مووچە دوا ئەکەوێ یا مووچە ڕائەگیرێ یا مووچە دەخورێت، ئەمەوێ پێم بڵێیت فەرمانبەرێک یا مامۆستایەک یا پزیشکێک دڵسۆزانە وەکو سەردەمی زوو کە مووچەی لە کاتی خۆیا وەرئەگرت، ئایا دڵسۆزە بۆ کارەکەی خۆی؟ ئایا کاریگەری لەسەر پیشەکەی نابێت، لەسەر کارەکەی نابێت؟ مامۆستایە کاریگەری لەسەر فێرکردنی وانەی قوتابیەکانی نابێت؟ پزیشکە لەسەر نەخۆشەکەی نابێت؟ فەرمانبەرێ لەسەر موراجعەکەی نابێت؟ وڵات شێواوە، هەموو شتێ بە ئاقارێکی خراپا ڕۆشتووە، پەروەردە وجودی نەماوە، ڕەوشت خەریکە نییە بەرەو داڕمانێکی تەواوەتی ئەڕوات. بەڵێ زۆر کاری کردووەتە سەر ئەم کۆمەڵگایە، هەموو شتێک داڕماوە بەسەر یەکا، مامۆستایەک تاقەتی نییە دەرس بە تەلەبە بڵێت، دوایی هەواڵ ئەنێرێ لە ماڵەوە دەرسێ پێ ئەڵێم نییە، ناچارە پارەی لێ سێنێ، ئەم قوتابیە فێری ئەوە بێ، ئەم مامۆستایە فێری پارە خواردنە بێ، دکتۆرێ بە هەمان شێوە کە ماچەکەی دوا ئەکەوێت، نەخۆشێک ئەچێتە بەر دەستی عەمەلیاتی بۆ بکا، لە بری بڵێ 3 ملیۆن ئەڵێ 5 ملیۆن ئەکا، چونکە ئەڵێ بۆ من حەقی خۆم لەم نەخۆشە ئەکەمەوە، لەبەرئەوەی حکومەت پارەم نایەتێ، لەبەرئەوەی حکومەت مووچەم نایەتێ. نە خەستەخانە لە جێگەی خۆیەتی، نە پەروەردە لە جێگەی خۆیەتی، نە وەزارەتی ڕۆشنبیری لە جێگەی خۆیەتی، هیچ شتێک لە جێگەی خۆیا نەماوە. تەنها یەک فەلسەفە هەیە بۆ ئەم ژیانی ئەم کۆمەڵگایە، خوای با بەڕێوە.